ئێمە ئەوڕۆ لێرەین بۆ ئەوەی لە نزیکەوە چاودێری بەڕێوەبردنی ئەم خولە بکەین کە خولی فەرمانبەرانی نوێکردنەوەی تۆماری دەنگدەرانە و لە نزیکەوە تێبینیمان کرد کە خولەکە بە شێوەیەکی ڕێک و پێک و بە شێوەیەکی سەرکەوتوانە بەڕێوە دەچێت. ئەم خولە بۆ ئەوەیە کە بەیانی نا دوو بەیانی بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بکەینەوە. بۆیە لە ڕێگەی دەزگاکانی ڕاگەیاندنەوە دەمانەوێت داوا لە هەموو هاوڵاتیان بکەین ڕوو لە بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بکەن، لەبەرئەوەی ئەم تۆمارە جیاوازە لەو تۆمارەی کە لە هەڵبژاردنەکانی پەرلەمانی عێراق پشتی پێ بەستراوە. بۆیە جگە لە لە هاوڵاتیان داوا لە نوێنەری لایەنە سیاسیەکان دەکەن ئەوانیش چاودێری پرۆسەکە بکەن و هەم داوا لە دەزگاکانی ڕاگەیاندن دەکەین کە بێن خۆیان تۆمار بکەن بەوەی بەشداری لە چاودێریکردنی پرۆسەی هەڵبژاردن و بەڕێوەبردنی هەڵبژاردنەکە بکەن و بەگشتی ئێمە ئامادەکاریمان کردووە بۆ ئەوەی لە سینۆ هەڵبژاردنەکان بەڕێوە بچێت قەناعەتمان وایە ان شاء اللە دەتوانین لە کاتی خۆی هەڵبژاردنەکان بەڕێوە ببەین.